سپاس بۆ خوا من شانازی بەو گۆرانیەوە ئەکەم چونکە بەو گۆرانیە من ناسرام و چومە ناو خەڵکەوە هونەرمەند هەیە بەخوا 20 ساڵە گۆرانی ئەڵێت هەشتا چۆن ئەڵێی بە تەواوەتی خەڵک نەیناسیەوە بۆ چونکە پێویستە هونەرمەند کە گۆرانیەکی هەبێ ڕەمزی خۆی بێ پێی بناسرێتەوە لولە لولەش بوو بەو گۆرانیە کە هەمووی گوێی لێگرت نەک هەر مناڵ هەمووی گوێی لێگر من خۆم هەر عاشقی قژی لولم هەر لە مناڵیەوە وابوو ئەوە نەبێ بەخوا هەر عاشقی قژی لولم جا مە لە دانیشتنێکا لەگەڵ کاک کاروانە بۆمان دروست بوو خاوەن دانیشتنەکە لێرە ڕێزم هەیە بووی وتی بەسەر قژی لولا بۆم بڵێن ئالەو کاتە ئەوتی لولە لولە من وتم زۆر عەجولە کچە مەسولە بۆ مەلولە هەر ئەمە نەبوو کە بڵاومان کردەوە شەو دەنگدانەوەیەکی زۆر باشی وتمەوە بۆ دانەنیشم شتێک تێکستی گۆڕانکاری وڵایتر لەگەڵ شاعیرەکەمە کاک ئالانی خۆشەویست دانیشتین ئیتر لوولەی خۆمی قژەندۆمی قژ مستی لە لووت تەجا لوو زۆر تەجمیل ئەکرێ چاوی داگر دڵمی ڕاگر بۆچی یادێکی نەکەینەوە کۆپلێکم پێشکەشەکەی ئێ بەسەر چاو سپاس دەکەم کاک کۆژین هاوکاری کاکە کۆژین هەر سەبا لە تیمپۆ سە و با 135 بەرۆک و خۆی بێ مایکەکەمان قژ لوولەکان سناپەکەتان دەربێنن. ئەلۆ. ئەی لولە لولە زۆر عەجولە شەمە سولە بۆ مەلولە تارای پیادە هەو مێشولە ئەی لولەی خۆمی دژەندۆمی دژمستیلە لوت تەجمیلە چاوی داگرت دڵمی ڕاگرت ئەی شەکرە پێوەی ئەو دوو لێوەی ئەی ڤیتامینە وەک هەنجوینە جسم پڕە بە دڵی کوڕە ماچ بە بە من کوێرکە دوژمن لە ڕقی حەسوود بابین بە جووت ئەی لوولە لوولە زۆر عەجولە شەممە سوولە بۆ مەلوولە تارای پیادەن هاو مێشوولە تارای پیادەن هاو مێشوولە.